بۆ خۆتان رازین لە ئەدای جوڵانەوەکە بە تایبەت کە ئێستا جۆرێک لە بێهیوایی لە باوەڕ نەبوون بە حیزب و هێزە سیاسەکان لە ناو خەڵکدا دەبینرێ ڕوئیای خۆتان پێتان وایە نەوەی نوێ باشی کردووە تا ئێستا و خەڵکتان بە دەورەوەیە دەستخۆش سەرتا ئەمێت بە بۆنی ڕۆژی ئاڵای کوردستانەوە سڵاو بنێرین بۆ گیانی پاکی هەموو ئەوانەی کە گیانیان فیدا کردووە لە پێناو ئەو ئاڵایە و لە پێنا ئەوەی کە ئەم ڕۆژەی ئەمڕۆی کوردستان کوردی بەگشتی پێگەشتووە لە هەچ پارچەیەکی کوردستان بێت و هیوادارم ڕۆژێک بێت لە سای ئەم ئاڵایە حکومڕانێکی دادپەروەری یەکسانمان هەبێت لە هەرێمی کوردستانە کە خەڵکەکەی بحەسێتەوە لە ژێر سای ئاڵاکەدا وەکە گەنجانمان داهاتویان مسۆگەر بێ وەکە هاوڵاتیان خزمەت گوزاریان هەبێت و هەموو ڕۆژەڕانەکەم بە دوای نەوت و ئاو کارە باواندا و ئینشاڵا دڵنیام ڕۆژێک دێت کە هەمومان ئەوە دەبینین سەبارەت بە پرسیارەکە و پێم وایە جوڵانەوەی نەوەی نوێ گرنگترین شت بۆ جوڵانەوە کە ئەوەیە کە ئەو بەڵێنانی پێش هەڵبژاردن دیایەتی ئێستاش لەسەر هەمان بەڵێن و خەت بەردەوامە کە کارزانستەوای لێ هاتووە ینی بەداخەوە کەوایە بێ بڵێن ئەگەر هێزێکی سیاسی خۆی نەفرۆشی یا تەسلیم نەبێ یا درۆ نەکایە بەڵێنی پێش هەڵبژاردن دوای هەڵبژاردنی وەکو یەک بێ ئەبێ بڵێن زۆر مهمە کە لە کاتێکدا خۆی وانە مەفوز بەوە حاڵتە ئاسایەکە بێ پێمان وایە ڕاستە جەنابە ئاماژەدا بە هەندێک بێهیوای ئەوانە بەڵام پێمان وایە بەڕاستی جوڵانەوەکە خۆڕاگرە خاوەن ئیرادەیە ماوەتەوە گرنگترین شت لە جوڵانەوەی نەوەی نوێدا کە ئەگەر هەچ کەسێ لە دەرەوە سەیری بکە ئەو خۆڕاگری و بەردەوامی و کۆڵ نەدانەیە چونکە کۆڵ نەدان زۆر مهمە کارزان هەچ کەسێ بێ بگاتە ئامانجە بێ ئیلا بای ئەوە ئازایەتی و ئەو نیە پشوو درێژ بێت کە کۆڵ نەدا خۆ دەزانین لە ماوەی ڕابردوودا بە پیسترین شێوە دژی ئەمەوە ستانەوە بەتایبەتی هەردوو پارتی دەسەڵاتداری کێتی و پارتی بە دروستکردنی کەیسی یاسایی بە بردنی خەڵک بە زیندانی کردنمان خستمان خسێنە زیندانی ئینفرادیەوە لە ئازێتیان داین تەقیان لێکردن پێشتر و برادرەکانمانیان گرتووە ئەو نیە بە هەموو شێوەیانەوێت لەم هێزە بن یاخود دوای لێ بکەن تەسلیم بێ بەڵام لەخوا بزیابێ بەردەوامە ماوە لەگەڵ خەڵکایە و ڕۆژانە دیفاعەکە لە قوتی خەڵک و هەڵگری ئەو دروشمانەیە کە ئەوەنیە خەڵک حەزەکات تۆ دیفاعی لێ بکەیت و باسی لێ بکەیت